عومری ئەبەد نییە یاڕەب بەندەت نزاکەی. عومری ئەبەد نییە یاڕەب بەندەت نزاکەی. ئەزانم خۆ قبوڵی چونین نزا کە ناکەی. ئەزانم خۆ قبوڵی چونین نزا کە ناکەی. چون ئەگەر بۆ مەخلوق هەبا عومر هەتا سەر. چۆن ڕێ دەچوو ڕۆح لە لاشەی حەبیب جودا کەی. چۆن ڕێ دەچوو ڕۆح لە لاشەی حەبیب جودا کەی. لە تاریکی گۆڕ دەترسێ بەندەکەت یاڕەب. لە تاریکی گۆڕ دەترسێ بەندەکەت یاڕەب. بەرەو خامۆشی دەچێ کز بۆ چراکەی. گڵۆڵەی نێژە بەندەکەت وا زوو بە گوڕ دێ. کە بێ حاڵ و کەماڵ دێتە خزمەت خوداکەی. کە بێ حاڵ و کەماڵ دێتە خزمەت خوداکەی. لایەقی خزمەت جەلالت نییە فەساڵی. نە کار و نە گوفتار و نە مەدح و سەناکەی. نە گوفتار و نە مەدح و سەناکەی. هەرزەکاری لە بەدکاری و تاوان خەرج کرد. تازە پێی جوبران کە نابێ زۆر کەمە چاکەی. لوتفت کەرەم کە ئیلاهی. لوتفت کەرەم کە ئیلاهی. لوتفت کەرەم کە ئیلاهی ئاوڕێ بە ڕەحمەت. ئەو دەمەی دێتە حوزوری پاشا گەداکەی. بێکەس و فریاد ڕەس و هەم وێڵ و بێجێ. میهر و سۆز و لوتف و ڕەحمی تۆیە پەناکەی. میهر و سۆز و لوتف و ڕەحمی تۆیە پەناکەی. من کە مەخلوقێکم ئەتۆش خالق و غەفار. هەر لە تۆ جوانە ببەخشی و ڕەحمت عەتاکەی. هەر لە تۆ جوانە ببەخشی و ڕەحمت عەتاکەی. ئەم یەقینەم لە بەخشینت نەفسی فریودا. پەی نەبرد نەفسم لە تاوان ڕۆچێ هەتا کەی؟ خۆ ئەگەر چاکە شک نەبەم. خۆ ئەگەر چاکە شک نەبەم. من 100% یەقینم وایە یەقینان نائومێد ناکەی. یەقینم وایە یەقینان نائومێد ناکەی. کەناڵی بی کەی فۆڕ کەناڵێک بۆ سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگا. بی کەی فۆڕ.